خۆ سەردار قادر پارێزگاری سلێمانی ڕایدەگەیەنێت بۆ ڕێکخستنەوەی ناو بازاڕ و شۆستە و شەقامەکانی سلێمانی لیژنەیەکی تایبەت پێگەنراوە لە کارەکانیان و بەردەوام ناونووسی ئەو خاوەن عەرەبانە و دەستگێڕانەش دەکەن کە عەرەبانە و مێزەکانیان لابراوە و هەوڵی جددیش دراوە لە ڕێگەی شارەوانی سلێمانیەوە زەویان بۆ تەرخان بکرێت. دەنجێک هەیە ئەم کارە کاکەین ڕێکخستنەوەی شار بۆ سزادانی کەس نییە بۆ نانبڕینی کەس نییە. هەوڵدانێکە بۆ ڕێکخستنەوەی شار و قەرارێکی دەستە جەمعی هەموو حکومەتی خۆجاییە بە کۆی بەڕێبەرایەتەکانی کە هاوبەشن لەو پرۆسەیە. ڕێکخستنەوەی شار ئەرچی گشتی هەموومانە بە جۆرێک کردوومانە لە قۆناقی یەکەمە لە ڕێگەی بەڕێبەرایەتی هاتووچۆوە بەرپرسێک مانداناوە بۆ مەسەلەی سەیارەکان کە لە شوێنی شیاوە بوەستن. دوای ئەوە عەرەبانە و ئەو دەستگێڕانەمان لابردووە. هەوڵمان داوە لژنەیەکی تایبەتمان هەیە کە ئێستا هەر ئێستا لە کارکردنان بۆ ئەوەی کە بازاڕی دەبووکە قاتی یەکەم و قاتی دووهەم جێ ئەکەینەوە بە مەتر بە مەتر کە جێی سنوخەکە و مێزەکەی بێتەوە. لە سەرۆکایەتی شارەوانی سلێمانیش کۆمەڵێ زەویان نایونەتێک کە بەکاری بێنین بۆ ئەوەی ئەم کەسانە بتوانن کاسبی خۆیان بکەن و لە کۆڵانەکان و سەر جادەی شەستی و سی کە نەبێتە تێکدانی سیمای شار و هاتووچۆ لە ڕووی ئەمنیشەوە پارێزراو بێ شوێنی تایبەتیان بۆ پەیا ئەکەین ناونووسێکیان ئەکەین ئەمە بە گرێبەستی کاتی ئەبێ بە گرێبەستی دائیمی نابێ بۆ ئەوەی نەچێت بیفرۆشێتەوە.